لباجار لیدزیه بریتانیای گروپک شاخوانی هیا کو رکخره ویجی کسکی کرد ناوی ویجی زاگروس جواندیله زاگروس جی دبیجه دما کوما اف گروپ رکخست هجمارا ما هندک بو لهده هدینها هجمارا ما مازند به او جی حرو جا اکشمه به هفدوره دچنا وانچیا و دشتن وی باجاره بتهبتی ایجاد نبا فیچر ما دجی تدبینه کوباوک کوره خویان جی کچه خال پشت خوکری و پیک و به هفدوره دچین واچیا تشتا بالکیشی کودنا و ویگشت خوشی دکن جنگه هجید پارێزن موزیکا خۆشی لێ ددن و ڕەوشەکە گەلەکە جوان دەرباز بکەن دنە بە فیچەرێجا بێ گروپێ ژنێز بەناس بکەن وەکو ڕێخەری ئەو گروپی شاخەوانانی شاری لیدز ئەوڕۆکانە و ئێمە هاتین بۆ بەشی ئەو سروشتەیە کە ناوی مەڵحەمە لە دەوروبەری لیدزە و توانیمان بەشدار بین و وەکو جەوێکی خۆش پاژماوەیەکی زۆر کە کوردانی ئەو دەوروبەرە بەهۆی ئەوەی کە لێک دوور بوون یاوەی کە دەرفەت نەبوو ئەوڕۆ توانیمان لە دەوریە کۆبینەوە بینە ئەو شوێنە و دەستخۆشی لە هەموو لایەک دەکەین و هەموو ڕۆژانی یەکشەمبەش ئێمە بەرنامەی دیکەمان دەبێ و شوێنی تایبەتیشمان هەنە کە بچین دەگەڵ ئەو کەسانەی کە حەز بکەن و زۆری دڵخۆش دەبین کە بەشدار بن و گروپەکەمان دەوڵەمەندتر بکەن. ئەمڕۆ من وەک ژنێک لەگەڵ گروپی شاخەوانی ماڵی کوردانە لیز بەشدار بووم چونکە زۆر بە گرنگم زانیەوە لەبەرەوەی ژن لەمانەی وەکو لە ژیانەوە هاتووە ژیانیش سەرچاوەکەی گەڕێتەوە بۆ سروش هەر بۆیە بۆ مەبەستەوە کە من ویستومە بۆ ئەوەی کە تەواوی ڕۆژەکان سەرقاڵم وەکو ژنێک لە ماڵەوە لەو جەنجاڵانی ماڵەوە بێمە دەرەوە و لەگەڵ سروشدا تێکە بم بۆی بتوانم هەروەکو چۆن جەسەمان پێویستی بە خواردنە بەماشەوە ڕوحمان پێویستی بە ئارامکردنەوە هەیە پێویستی بە لێک نزیک بوونەوە هەیە بۆ ئەوەی بتوانین ئەم کارە ئەنجام دێن پێویستمان بۆیە لەگەڵم گروپانە بەشدار ببین. پیادەڕەوی یەکێکە لە هۆکارەکانی دابەزاندنی کێش بە تایبەتی بە شاخە بەرزونزمی هەیە جگەلەوەی کە تۆ توانی ڕێژەیەکی باشی کالۆری سەرف بکەی چاوەکانت وە مێشکت وە ڕۆحت ئاسوودە بێ بە بینینی ئەو هەموو سروشتە جوانەکە دەمێکە مرۆڤ لێی دابڕاوە ئەمە گەڕانەوەیە بۆ سروشت ئەو سروشتەی کە مرۆڤ لێوەی هاتووە لەگەڵم هاوڕێ خۆشەویستانە بەیەکەوە هاتین ئەمڕۆ بڕێکی باش و زەمان سرف کرد و باش تێگەیشتین لە سروش دووبارە خۆمان ئاش کردەوە لەگەڵم سروشتەیە بۆ ئەوەی ئەو ئازارەی کە ئەو زەبرە قورسەی کە شار پێمانە بەخشێ لێرە نەجاتمان بێلێ.
تمر روی داخی گرانم تازه تمر روی داخی گرانم چونم برکر خوشم نازانم چونم برکر خوشم نازانم روشنایم نمال ارز و آسمان روشنایم نمال ارز و آسمان خون بدستی خون بلم سازان یا خواه بلای خراب رو نکانکاز یا خواه بلای خراب رو نکانکاز ركعت سركيو أي كمكاك ناس ركعت سركيو أي كمكاك ناس